سڵاو بینەرانی ئازیزی تەلەڤزیۆنی کۆمەڵە ئەم کاتە و گشت کاتێکی ژیانتان پڕ بێت لە شادی و کامەرانی. لە ئەڵقەیەکی تر لە بەرنامەی دیدار و ڕاڤەوە هاتوینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بڕگە و بابەتەکانی ئەم بەرنامەیە کە هەر ئاڵقەیەک ئاوڕێک لە لایەنێک لە لایەنە جۆراوجۆرەکانی ژیان و بەرهەمەکانی هونەرمەند، شاعێر، نووسەر و ئەدیبێک یەکێک لە ژانرەکانی بواری هونەر و ئەدەبیات دەداتەوە، چ وەک دیمانە لەگەڵ کەسەکان، چ وەک نووسین و ئامادەکردن سەبارەت بەو بابەتانە. لە ئەڵقەی ئەم هەفتەیە بەرنامەکەماندا بینەری بابەتێک دەبن بە ناونیشانی چەند سەرنجێک لە کتێبی کارگەکانی تابووتی شێرزاد حەسەن لە نووسینی بەڕێز مەحموود چاوش. لە کۆتایی بەرنامەکەشماندا گوێبیستی شعرێکی هاوڕێ گەلاوێژ ڕۆستەمی دەبن بە ناوی ئاڵاو بە دیکلەمەی بەڕێز کاک ئەحمەد باسگر. بەو هیوایە ناوەڕۆکی بابەتەکەمان جێگای سەرنجی ئێوەی خۆشەویست بێت. ناوبڕێک وەربگرین ڕۆینە سەر بابەتەکانمان. کتێبی کارگەکانی تابووت کە ڕەنج و کاری هزری چەندین ساڵەی نووسەر شێرزاد حەسەنە، سەرنجدانێکی قووڵ و ناوەڕۆکێکی ڕۆحی بەرفراوانە لەسەر کۆمەڵگاکانی ڕۆژهەڵاتی ناوین بە تایبەتی و کۆمەڵگاکانی تری جیهان بە گشتی. بابەتەکە ئازاری دەروونی و پێشخواردنەوەی نووسەرە لەمەڕ دیاردە کۆمەڵایەتی و سیاسییەکانی کۆمەڵگایەک کە تیادا ساکارترین مافە سروشتییەکانی مرۆڤ خراونەتە زبڵدانی مێژوویەکی دووبارەبوونەوە و بە قەوڵی خۆی خڕەک ئاسا. نووسەر تووڕە و دڵشکاو و نائومێدە لە کۆمەڵگاکانی ڕۆژهەڵاتی ناوین کە مرۆڤی مەرگدۆست و کۆیلە و خەسێندراو بەرهەم دەهێنن. کتێبەکە هەوڵی داوە لە ڕوانگەیەکی سۆسیۆ پسیکۆلۆژییەوە شیکارییەکی ئەو کۆمەڵگانە بکات کە تیایاندا مرۆڤەکانیان بەو شێوەیە تێکشکێندراو و لاوازکراون. بەڵام تێڕوانینەکانی نووسەر هەندێ جار بابەتیانە هەڵنەهێنجراون. هۆی ئەمەش زۆرجار نەگەڕانە بەدوای سەرچاوە زانستییەکان و کەمی زانیاری لەمەڕ هەبوونی ئەو سەرچاوانە. نووسەر هەندێ لایەنی دەروونی تاکەکان دەبەستێتەوە بە تێزەکانی سیگمۆند فرۆید دەربارەی شعور و ناشعور، هەستی و نەستی دەرەوە و ناوەوە و هەروەها بە بەرزە منەوە کە ئارەزووەکانی مرۆڤیان تیادا بەرجەستە ئەکرێت. بەڵام تەنها یەک سەرچاوەی ئەم بەڵگانە لە کتێبەکەدا دەستنیشان نەکراون، کە کارێکی گەلێک پڕهیلاکی و بێزارهێنەرن. ئەمە بە مانای ئەوە نایەت کە نووسەر بە شوێن برینەکانی ئەو کۆمەڵگایانەدا نەگەڕاوە و دەستنیشانی نەکردوون، بەڵکو ئاڵترناتیڤێکی بۆ چارەسەری برینەکانی دانەناوە. ڕەنگە ئەو تەنیا بیەوێت کێشەکان ڕەخنەیانە فەزح بکات. نووسەر باسی کۆمەڵگایەکی مەرگدۆست و کۆلێکتیڤئاسا ئەکات، تێزی نووسینەکەش بە مەرگئاسایی و بەو مەیدانەدا هەنگاو ئەنێت و ئاڵترناتیڤێکی بۆ نەدۆزراوەتەوە. بۆ زیاتر ڕوونبوونەوەی ستایلی نووسینەکە، پێم باشە بەم شێوەی خوارەوە شیکار بکرێن. لە نێوان ستایلی ئەدەبی و زانستیدا. مرۆڤ ئەو گیاندارەی کە نازانێت بژی. ئەمە تێڕوانینی شێرزاد حەسەنە لەسەر مرۆڤ. ئیتر لە هەر شوێنێکی ئەم جیهانەدا بێت. نووسەر هەوڵی داوە ئەو جیاوازییە سۆسیۆکەلتووریانەی کە لە نێوان ڕۆژهەوڵات و ڕۆژاوادا بەرجەستەن وەکوو فاکتێکی مێژووی و کەلتووری دەستنیشانیان بکات. هەوڵی داوە ڕوونی بکاتەوە کە بۆچی مرۆڤەکانی ئۆرووپا ئازادترن، تاکڕەوایەتی وەکوو مافێکی سروشتی خۆیان دەبین و لای ئێمەش مێگەلپەرەست و مەرگدۆست و ئازادییەکانی تاک بەهایان نییە. بۆ ڕوونکردنەوەی ئەمانەش نووسەر هەوڵی داوە ئەم دیاردەیە بە پێوەری چەند بنەمایکی مێژوویی، سۆسیۆکەلتووری و دەروونناسی شیکار بکات. بە بیروڕای من لێرەدا نووسەر هەنگاو دەنێتە لایەنە زانستییەکانەوە، زانستی کۆمەڵایەتی سۆسیۆلۆژی، دەروونناسی پسیۆشۆلۆگی، پەروەردەناسی، ڕامیارناسی. ئەمەش کاری نووسینی کتێبێکی لەم جۆرە ئاسان ناکات. لێ بۆ هەر ئارگۆمێنتێکی زانستی، نووسەر پێویستی بە بنەما و سەرچاوە زانستییەکان دەبێت. لە تەواوی ئارگۆمێنتەکاندا بنەما و سەرچاوە زانستییەکان بەدی ناکەین، یان زۆر بە کەمی دەستنیشان کراون، کە بەداخەوە لە نرخدانە زانستییەکەی ئەم کتێبە کەم دەکاتەوە. کتێبی کارگەکانی تابووت سەرنجێکی ڕەخنەگرانەی کۆمەڵایەتییە بە پلەی یەکەمی دژی کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست کە نووسەر بە تاریکەهەڵاتی ناوەڕاست یان ڕەشهەڵاتی ناوەڕاست ناوزەندی ئەکات. لە کاتی خوێندنەوەی کتێبەکەدا بە ڕوونی بۆمان دەردەکەوێت کە نووسەر زیاتر تێکستێکی ئەدەبی و بە ستایلێکی چیرۆکنووسی یان ڕۆماننووسی بەکارهێناوە نەک ستایلێکی زانستی کە لە هەندێ بەڵگە زانستییەکاندا بنەمای زانستی دەخوازێت. نووسەر هەوڵی داوە بنەما زانستییەکان ڕوون بکاتەوە، بەڵام سەرچاوە زانستییەکان لە زۆربەی تێکستەکاندا دیاری نەکراون. کارەکە زیاتر بابەتێکی سۆسیۆ کەلتورییە لەسەر بنەمای زانستەکانی تر کە لێرەدا ناویان نەهێندراوە. بێگومان مامۆستا شێرزاد زیاتر چیرۆکنووس و ڕۆماننووسە و چەندەها کاری ئەدەبی ڕۆمان و کورتە چیرۆکی نووسیوە. دیارە ئەو پەنجە و پێنووسەی لە نووسینەوەی ئەم کارەیدا بەکاری هێناوە بە ڕوونی دەست و پەنجەی ڕۆماننووس یان چیرۆکنووسێکە. ئەمەش مافێکی سرووشتی نووسەر خۆیەتی. نووسەر هەوڵی داوە هاوسەنگییەک واتە باڵانسێک لە نێوان تێکستە ئەدەبی و شیکارە زانستییەکاندا بکات، بەڵام بە بیروڕای من ستایلەکە تێکەڵییەکە لە هەردووکیان. خاڵبەندی، ڕەنگە لە ستایلی نووسینەوەی چیرۆک یان ڕۆمان یان زۆر بەرهەمی ئەدەبیدا خاڵبەندی دۆرێکی ئەوتۆ نەبینێت. ئاخر فەنتەزیای بیروهەستی ناوەوەی نووسەر بێسنوور دەمێننەوە. بەڵام کاتێک باس لە نووسینەوەی بابەتێکی زانستی دەکەین، دەبێت گەلێک ئاگاداری لایەنی خاڵبەندی بین. بەرهەمە ئەدەبییەکان جۆرێک لە فەنتەزیا و تەوس و لێچوونی جیاجیا لە خۆیان دەگرن کە خاڵبەندی دۆری زۆر گرنگیان تیا نابینن. خاڵبەندی لە کارێکی زانستیدا دەستنیشانکەری پنتی ئارگۆمێنتەکانن. هەر لەبەر ئەوەشە دانانی خاڵ لە ڕەستەکاندا زۆر گرنگن. خاڵبەندی پێمان ئەڵێت سەرەتا و کۆتایی ڕەستەیەک چیمان ئاراستە ئەکات. بەڵام لە ستایلی نووسینی ئەم کتێبەدا خاڵبەندی زۆر بەلاوە نراوە. نووسەر لە لاپەڕەی 72 ی کتێبەکەدا بەم شێوەیە دانوستوانی کاری خاڵبەندی ئەکات. مەحاڵە بتوانم ڕێز لە خاڵبەندی بگرم. ئەو داڕسکان و داڕژان و داروخانە وەها کوشەندەیە کە من گەمارۆ دەدات لە قۆناغی هاوار و زریکەدا بژیم و فریای خاڵبەندییەکی باو و ئاکادمیانە نەکەوم. چۆنکە خوێن و فرمێسک و ئارەقە بۆ خۆیان زمانن. بەڵام بە ڕای من خوێنەر لە کاتی خوێندنەوەی کتێبەکەدا تووشی جۆرێک هیلاکی دەبێت، چونکە ماناکان شاراوە دەبن و خوێنەریش نازانێت مەبەستی نووسەر چییە. نووسینێک کە باس لە زانستەکان بکات و بەڵگەی زانستی بخوازێت ئەبێ ڕەستەکانی زۆر شەفاف و ڕوون بن. ئەرکی کاری زانستی ئاسانکارییە نەک گرانکاری. نووسەر لە شیکاری بابەتەکاندا وشەی تێڕمان بۆ سەرنجەکانی ئەم کتێبە بەکار دەهێنێت. ئەگەر وشەکە بەو مانایە بەکار هێندراوە کە لە دەرگای زانستەکانی تر بدات، ئەوە بێگومان خاڵبەندی زۆر گرنگە. دووبارە بوونەوە. سیستمێکی پەروەردەیی داڕماو و کۆن و خەڕگ ئاسا بوونەتە هۆکاری داڕمانێکی ئەخلاقی و کەسی کە کۆمەڵگاکانی ئێمەی تووشی چەندەها کارەسات و داڕمانی کۆمەڵایتی و سیاسی و ئەخلاقی کردووە. مرۆڤی تێکشکاو و مەرگدۆست و مێگەلپەرست کاڵای ئەو کارگانەن کە لە دایکبوونیانەوە تاکوو مردن خۆ لە نێو تابووتەکانیان دەنێن و دەمێننەوە. سەرەنجامی کاریگەرییەکانی ئەم جۆرە لە پەروەردەناسی دەبنە ئامانجگەیاندنی جەنگەکان و بەکارهێنانی زەبروزەنگ. ئەمە جەوهەر و ناوەڕۆکی بەشە سەرەتاییەکانی ئەم کتێبەن. نووسەر ئەم تێزە لە زۆر شوێن و بەشەکانی کتێبەکەدا دووبارە دەکاتەوە. ڕەنگە نووسەر هەندێ داخ لە دڵ و برینداری ئەو هەموو دیاردە ناشرینانەی کۆمەڵگای ڕۆژهەڵاتی و بەتایبەتی کوردی بێت کە ڕەستەکان دووبارە و چەندبارەیان بکاتەوە. بەڵام ئەم دووبارەبوونەوەیەش خوێنەر هیلاک ئەکات و لە کۆنستێکتی و فۆرمی کاری زانستی بێبەریان بکات. ڕەستەی درێژ و پنتی بێ کۆتایی لە ستایلی زۆر نووسینی تازەدا بە تایبەتی زانستیەکاندا بەسەر چووە. ڕەنگە دیاردەی دووبارە و سێبارەبوونەوە تەرز و شێوازێکی کۆمۆنیکاسیۆن بێت لە کۆمەڵگاکانی ئێمەدا. دەستنیشانکردنی سەرچاوەکانی کارەکە. بەداخەوە لە ناوهێنانی کەسەکانی ناو بابەتەکاندا سەرچاوە و زانیارییەکان ونن. بۆ نموونە کاتێک نووسەر باسی میشێل فۆکۆی فەیلەسوف و کۆمەڵناس دەکات، ئەوا دەستنیشانی هیچ سەرچاوەیەکی ئەم فەیلەسوفە فەڕەنسییە ناکات. لەم بارەیەوە خوێنەر دەبێت خۆی بە شوێن سەرچاوەکاندا بگەڕێت. ڕەنگە هەندێ جار خوێنەر پێویست بکات یان ئازا بێت خۆی بە شوێن هەندێ سەرچاوەدا بگەڕێت، بەڵام نەک بە شوێن هەموو سەرچاوەکاندا. گەلێک لە نووسەران و فەیلەسوفەکان و زانستەوانەکانی جیهان لەم کتێبەدا باسکراون بەبێ ئەوەی سەرچاوە زانستییەکان ناوزەند بکرێن. دیارە لە نووسینێکی ئەوەهادا کە باس لە زانستەکان دەکرێت، سەرچاوە زانستییەکان نابێت بێبەش بن لە نووسینەکەدا. بەتایبەتی خوێنەوارانی کورد لە وڵات کە ڕەنگە زۆر شارەزایی و زانیارییان لەسەر تێکست و سەرچاوە ئەوروپییەکان بە زمانی ئەوروپی نەبێت. لایەنی ڕۆحی و ناخ لە نووسینەکەدا. ئازاری دەروونی نووسەر بە پەنجەی دەستەکانیەوە دیارن. تووڕە و ماندووی ڕێگایکی پڕ دڕکاوین، پەستە لە کۆمەڵگایکی دژە مۆدێرن، مرۆڤەکانی لە دووبارەبوونەوەیەکی بەردەوامدان. ئەمە هەستی نووسەری گەلێک بریندار کردووە. ئەم لایەنە ڕۆحییە، هەژانی دەروونە، بارێکی سایکۆلۆژی سەخت دێنێتە گۆڕێ. بۆیە نووسەر لە تەواوی نووسینەکەیدا تووڕە و ماندووبوونی ناوەوەی ڕۆحی پەخشان دەکات، ئازارەکانی کۆمەڵگایەک کە نووسەر ڕۆژانە بە هەستێکی مرۆڤدۆستانە دەیاننۆشێت و ئازاری ناوەوەی ئەدەن. دیارە نووسەرێکی هۆشمەند و هەستیار و بەرپرسیاری وەک شێرزاد حەسەنیش بێبەر نابێت لەم ئازارانە. ژیاندۆستی و مەرگدۆستی. بابەتی ژیان و مەرگ لە زۆرینەی ئەدەبیاتی جیهاندا ئاوێتەکراون، بە جۆراوجۆر توێژێندراون و مامەڵەیان لەمەڕدا کراوە. مەرگ وەکو کۆتایی کە دەبێتە سەرەتایەک بۆ زیندەوەرانی تر. لە تەواوی کتێبی کارگەکانی تابوتدا هەست بە جۆرێک مەیل و لادانێکی ڕۆشن بە ئاراستەی مەرگدۆستیدا ئەکەین. نووسەر لەو باوەڕەدایە کە لە کۆمەڵگاکانی ڕۆژهەڵاتدا مرۆڤ لە مردنێکی ئەبەدیدایە، هەر لە لەدایکبوونەوە تاکو کۆتای ژیانی. هەڵبەتە ئەم ئاراستەیە لە بیرکردنەوە لە ناوەڕۆکی کۆمەڵگاکانی خۆیانەوە هەڵێنجراون، کە ڕۆژانە لە جەنگێکی بەردەوام و نامرۆڤدۆستانەدا نوقم کراون. نووسەر پێیوایە کە مناڵ دوای لەدایکبوونی بە تونلێکی ڕەشدا دەبڕێت و لە کۆتایی تۆنیلەکەشدا تابووتێک چاوەڕوانیەتی، واتە منداڵەکان هەر لە دوای لەدایکبوونیانەوە دەبنە کۆیلە و قوربانی ترادیسیۆنێک کە لە نێو خانەکانی کۆمەڵگادا لە قاڵبدرێن. دیارە ئەم لەقاڵبدانە لە زۆربەی کۆمەڵگاکاندا بە تایبەتی لە کۆمەڵگای ئێمەدا بەسەر سیستەمی پەروەردەناسیدا زاڵە. ئەم جۆرە دید و تێڕوانینە لەدایکبوون و سەرهەڵدانی عەبەسیەتێکە کە سەرهەڵدانی متمانەیە لە کۆمەڵگاکانی ئێمەدا. ماتەمینییە ببەخشن لە کۆمەڵگاکانی ئێمەدا. سەرهەڵدانی فەلسەفەی عەبەسیەت لە ئەوروپادا لە سەدەی پێشوودا بە تایبەت لە فەڕەنسا کە ژان پۆل سارتێر، ئەلبێرت کامۆ، سیمۆن دیبۆڤا و گابریێل مارسێل هەڵگر و باوەڕپێهێنراوی بوون، نموونەی دژەکاردانەوەی ئەو جەنگە وێرانکارییانە بوون کە لە ئەوروپا بەرپا کراون. هەڵبەتە دەتوانرێت نووسەری ئەم کتێبەش بە هەندێک لەم نووسەرانە بچوێندرێت کە لە ئاوێنەی ڕۆژهەڵاتمان بە قەوڵی خۆی بە ڕەشهەڵات پیشان ئەدات. نووسەر هیلاک و ماندووبوونێکی ئێگجار زۆری پێوە دیارە. نووکی پێنووسەکەی دەلەرزێت کاتێک باسی ئەو دەڤەرەمان بۆ ئەگێڕێتەوە. چۆن تاڵی و زەخناغ بە قوڕگیدا کراوە. ئێستا پرسیارەکە لێرەدا ئەوەیە کە ئایا ژیان بە مانای مردنە یان ژیان ڕاستەوخۆ دەچوێندرێت بە مەرگ؟ بۆ وڵامی ئەم پرسیارانە نموونەی مێژوویی زۆرن کە لێرەدا دەستنیشانی بیر و هزری هانا ئارنێت دەهێنمەوە بە نموونە. ئەم ژنە فەیلەسوفە ئەڵمانی ئەمریکییە کە خۆی زیاتر بە توێژەرە توێژەرەناسێک دەبینێت، سەرەڕای کارەساتەکانی جەنگی جیهانی دووهەم و خۆشی وەک ژنێکی یەهودی گەشبین سەیری ژیانی کردووە. سەرەڕای ئەو هەموو تاڵیانەی لە ژیانی وەک ژنە یەهودییەک بەسەر بردووە. لە هەموو نووسینەکانیدا دژی فاشیستی و هۆلۆکۆست و ڕژیمەکەی هیتلەر وەستاوەتەوە، بەڵام سیستەمی پلۆرالیستی بە تەنیا جێگر و ئاڵترناتیڤێک دەزانێت بۆ ژیانێکی هەمەلایەنی و جۆرەکان. ئارنێت کەسێکی ژیندۆست مایەوە. سەرەڕای ئەو هەموو کارەساتانەی کە بەسەر یەهودییەکاندا هاتووە، بۆیە دژی هەموو جۆرێکی تۆتالیزم بووە لە جیهاندا. ئەو مرۆڤ ئەو مرۆڤە هەر لە دایک بوونیەوە بە کەس ئەو واتە ئارنێت مرۆڤ هەر لە لەدایک بوونیەوە بە کەسێکی جیاواز و داهێنەر پێناسە دەکات بۆیە دژی. تاکی ئەبستراک واتە موجەڕەد بووە. بیرکردنەوەکانی لەسەر بناغەی لەدایکبوونەوە نەک لەسەر مردنەوە هەڵێنجراون. ئەو هەر پێ وابووە کە بە تەنیا ژیانی پێکەوەیی لەگەڵ مرۆڤەکانی تردا کۆمەڵگایەکی پۆلۆراڵ و هەمەجۆر بەرهەم دێنێت کە بە هۆیەوە سەرەتایەک کە بە سەرەتای دەستپێکردنەوەیەکی نوێ ناوزەد دەکات. لەم پەیوەندییەدا مەرجداری دەکات بە چالاکییەکانی مرۆڤ خۆیەوە. ئارنێت ئەم کۆمپلێکسە دەبەستێتەوە بە کارکردن، بەرهەمهێنان و مامەڵەکردنەوە لەگەڵ یەکتردا. کۆمەڵگاکانی ئێمەش هەر لە ئەنجامدا دەبێت بە سەرەتایەکی ئارنێتدا بڕوات. کۆمەڵگایەکی دێمۆکراتی کە ئەقڵانیەتی کۆمەڵایەتی سەروەرە و ئەنجومەنەکانی شارەوانی بە شێوەیەکی دێمۆکراتیکی ناهەرەمی لەلایەن نوێنەرانی خەڵکەوە دابەشکرابێتن. دیارە من لێرەدا نامەوێت شێرزاد حەسەن بە هانا ئانێرت هانا ئارنێت بچوێنم، بەڵکو دیاریکردنی دوو تێڕوانینی جیاواز بۆ دیاردەکانی کۆمەڵ. شێرزاد حەسەن ڕووناکییەک نابینێت کە لە ئێستا و لەم دەڤەرەی ئێمەدا ڕووناکییەک ببەخشێت و هیوایەک ئەگەر کەمیش بێت، بداتە نەوەکانی داهاتوومان. لە کۆتایی ئەم بابەتەدا گرنگە دەستنیشانی ئەوە بکرێت کە نووسەری ئەم کتێبە نەترسانە برینی کۆمەڵگایەکمان بۆ هەڵدەداتەوە کە لێوانلێو بریندارە بەهۆی سیستمێکی هەڕەمی سەپێندراو، پەروەردەیەکی کۆن و پاتاڵ، نوقمبوو لە بەناو دینداری سیاسی ڕادیکاڵ، باوک و دایکانێک کە کۆپی منداڵ و وەشەکانیان دەکەن. کۆمەڵگای ئێمە زیاتر پێویستی بەم جۆرە ڕەخنە و بیروبۆچوونە هزرییانە هەیە، وەک پەندێکی کوردی دەبێژێت، ئەو کەسەی دەتهێنێتە گریان، دڵسۆزتە. هاتووم بە ملپێچێکی خەونکردی سوورەوە بە دەم شەکانەوەی ئاڵاوە وەک گڕێک لە جەنگەی زریان و بە دەم باوە. دەست و باهۆم نەک هەر ئاڵا، چیرۆکی هەزاران شەوی بێ پەنا، یادمانی هاوڕێیانێک وا هەتا هەتا ناویان زیندووە لە سترانی زنارانی چیا. هاتووم چرایەک بم لە شەوانی ئەنگوستەچاو و کڕێوە بۆ ڤان کەسا بە تاسەوە چاویان لە داهاتوو بڕیوە. سووری ئەم ئاڵا نە لە ڕەنگە و نە هێما، بەڵکو لە هەناوی مێژوویەکی خوێناوی دەدوێ و لە دڵی زام و زوخاوەوە هیوایە کە دەپشکوێ. هاوڕێ، ئەگەر ڕۆژێک ڕێت لێ ون بوو، سەر هەڵبڕە و چاو لە ئاڵا ببڕە، من لەوێم ڕاوەستاو لە ئاسۆی سوور. ڕاستە ماندوو، بەڵام بزەی بڕوا لە نیگا و دڵێک لێواولێو لە ئەڤین و ئاوەدانی. بە هەنگاوی پڕ گوڕ و تین لە پێناوی یەکەڕێبازی ڕزگاری، داد و یەکسانی. دڵنیام هەبم یا نەبم بێ هەدادان هەر بەردەوامە ئاهەنگ و جەنگ هەتا ئاسۆ تا بەیانی تا ڕەوینەوەی شەوەزەنگ. ئاڵای سوور دەشەکێتەوە لەسەر کۆڵان و شەقامان وەک لێدانی ترپەی دڵی وەچەی نوێ کە هێشتا نەهاتوونە مەیدان. بەڵام بێگومان. ڕێبوارانی شێلگیری ئەم ڕێگایەن. بەرگە بگرە هۆ هاوڕێی هێشتا نەهاتوو، دڵنیابە هی ئێمەیە داهاتوو. لە شیعرەکانی گەلاوێژ ڕۆستەمی. بەڵێ ئازیزان و بینەرانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی دیداری ئەمڕۆمان زۆر سپاس کە تاکو ئێستا بینەرمان بوون تا بەرنامەیەکی تر و دیدار و ڕاڤەیەکی تر ماڵاوا.